جارێکی سڵاوتان لێبێت. ئێمە بەردەوامین لەسەر بابەتی گریان لە لای پیاو و ئازاری لە لای پیاو، تا چەندێک پیاو و کوڕان تەحەمولی ئازارەکەن و بەرگەی ئازارەگرن. لە تۆ پرسم، قەت گریاویت؟ بەڵێ بێگومان، بە تەنیا گراوم، شاردومەتەوە. بۆچی شاردوتەتەوە؟ گریان خۆی ئێستا بۆ پیاو لە ناو کۆمەلگە ئێمە وەکو شتێکی عیب وایە. پیاو کەمتر ئەگرێت، لە ڕووی گریانەوە کەمتر دەگرێت. پیاو توانای بەرگەگرتنی بەهێزترە لە ئافرەت. تۆ قەت گریاویت؟ بەڵێ، زۆر شتێک کە لە ڕۆژانە ئازارم دەدە لەگەر کەسی بەرامبەر، چەند وشەیەک کە من وەکو لە کاری ڕۆژانم کە ئازارم دەدا. گریان ئەوە نییە کە کەسێک وەفات دەکە یاخود خۆشەویستێک لە دەست دەدەی. گریان ئەو کەسانەیە کە زۆر جارەوەیە کە لە ڕووی ئاینۆش ئینتیمایەکی هەیە. قەت بۆ ئەوە گریاوی کە تۆ ئەڵێی من خاوەن پێداویستێکی تایبەتم، کەم ئەندامێکم، قەت وای لە تۆ کردو تۆ بەرگەی نەگری، بەرگەی و ئازارە نەگریت؟ ئەگەر شتێک لە دەسەڵاتی من نەبی لەوانەیە تا ڕادەیەک بەڵێ، بەڵام هێز و توانای خۆم پیشانداوە کە من تا ڕادەیەک وەنەکەم، بەڵام ئەو گریانەش وا لە من دەکە کە زۆر شتیت کە دروست بم. بەرگەی و ئازارانە گرتووە کە ڕووبەڕووی تۆ بەتەوە؟ بە ئەکیدی، بەس کە دەسەڵاتم نەما وابزانم هێزی یەکەم گریانە. گریان شەرم نییە. لە واقعی ئەوڕۆ، لە دەسەڵاتی ئەوڕۆ دەڵێن پیاو نابی بگریە. بۆ پیاو نابێ بگری؟ قسەیەکی عەشایریە. بەڕێی من پیاو کە گریاوە زۆرترین شتی خۆیتی لە ناخی خۆی باز دەکا. گریان بریتیە لە ئارامکردنەوەی دەروونی مرۆڤ. وە شتێکی زۆر ئاساییە لەلایەن هەر مرۆڤێکەوە، چ ئافرەت چ پیاو بگرێ، گریان هەر گریانە و خودی مرۆڤیش یەکسانە چ پیاو چ ئافرەت. و لەلای من گریان بۆ پیاو شتێکی زۆر ئاساییە. قەت گریایی لەبەردەم خەڵکە؟ بێگومان، ئەوەی مرۆڤ بێ دەبێ گریا بێ جارێک لە ژیان. بەخوای خۆم لە خودی خۆمدا گریان کەمە و زیاتر کەوا گریانم تا ڕووی دابێتن بە تەنیا بووە. نارێم عەیبە، شتێکی ئاساییە، بەڵام لەوانەیە ئەو کات و دەرفەتێکەوە ئەم لەو وەختەی تێدا بووم پێویست بە گریان کردبێ، بەس شوێنەکەی و ئەوانە. ئەو کوڕە چاوشینە جوانە فرمێسی لە چاوەشینەکانی هاتە خوارەوە دەستی کرد بە گریان. ها؟ لەوانەیە قسە دەکرێت. خۆی لە ناو کۆمەڵگەی مەتەمشا دەکەی دەرێن وڵا پیاو کە بگریێ عەیبە و پەستێکی عەیب لە قەلەمی دەن، بەس بە ئەسڵ وان نییە. تەماشا دەکەی ئینسان هەیە، هەموو ئینسانەکان تەماشا دەکەی چ لە ئافرەت بیان چ لە پیا بێ هیچ فەرقێکی وان نییە بەڕای من، چونکە دەم هەردووکی ئینسانە. تەماشا دەکەی ئەگەر پیاو بێ یان ژن بێ لەو بینەیە، یعنی مەسەلەن ڕووداوەکە بینێ شتەکە بینێ لەو کاتێ تەماشا دەکەی دڵت پڕە بێ، کە دڵت پڕ بوو ئیتر ناچاری بگریێ. بەم قاتەوە ڕاوەستای لەسەرم جادەیە، پرسیارێکە لێ یەکەم، هەر بەم قاتی کە لەبەرتایە ئامادەی ئەوە تایە ئەگەر بێتاقەت بی لەبەردەم هاوڕێکە تا دەستکەی بە گریان؟ حتمما، بێگومان. بێگومان ئینسانیە نەگریاوی. باشە لەبەردەم خەڵکا گریایی یان ئەوە تا بە تەنها گریاوی؟ زیاتر تەنهای، بە تەنیا. عەیبە بە پیاو بگری؟ لەبەرەوە؟ نا، نا، لەبەرەوە نا، عەیبە نییە، گریان بۆ عەیبە. وا ئەڵێن گریان بۆ پیاو عەیبە و پیاو بێتە حەموو. عەیبە نییە، بەعکسەوە عەیبە نییە، یعنی گریان دەرەنجامی پڕبوونی ناخی ئینسانە، یعنی بە حەقەت. بەڵام تۆ کە ناخت پڕ بووە وا ئەڵێی بە تەنها گریاوم نەمتوانێت بەدەم هاوڕەکانما بگرم. بەڵێ، بەڵێ. شەرمەکەی. حتمما ڕەنگە شەرمەکە تەسیری هەبێت. ئەجینا گریان شتێکی ئاساییە بۆ هەم مرۆڤ. تا چەندێک بەرگەی ئازارەگری لە ژیانتا؟ بەرگەی ئەگرم چونکە لێ ڕاهاتووینە، چونکە کوردستانەکەمان هەموو پڕ لە ئازارە. یعنی ڕاهاتووی بە ئازار؟ لا ڕاهاتووینە. کە ڕاهاتووی قەت ئەم ئازارە وای لە تۆ کردووە بگریت؟ دەستکەی بە گریان؟ زۆریش، زۆر. بۆچی شتێک گریایی تۆ؟ بۆ زۆر شتی. بۆ دوورکەوتنەوە. لە چی؟ دوورکەوتنەوە لە چی؟ دوورکەوتنەوە لە ماڵەوە. و خەبەری کۆچی دوای برایەکەم زۆر تاسی لێ کردووم. ئەی براکەم. گریاویت؟ بەڵێ، نا. نەگریاویت؟ بە شەرم دەگری، عاتفی هەیە، ئەوەی هەیە. ئەی تۆ گریاویت؟ ئەمن لە ژیان چۆن؟ تۆ گریاوی؟ لەبەردەم خەڵکا گریایان بە تەنها؟ وەڵا بە تەنها نا. ئەی بۆ لەبەردەم خەڵکا نەگریاوی مەسەلەن؟ شەرمە. شەرمە کردووە. ژیانم هەمووی گریان بۆ من. ژیان هەمووی گریان بوو. هەمووی گریانە. لەبەردەم خەڵکا هەموو نا، نا، نا. شەرت نییە لەبەردەم خەڵکا، چونکی کۆمەڵگەکەی ئێمە ڕێ بۆ شتەی نادا، یان لەوانەیە عەیب بێت. بۆچی عەیب بێت؟ کۆمەڵگەکەی ئێمە ئێوە وایە. ئێستا کە من بگریم لەوانەیە 50 خەڵک لە دەورم خڕ بێتەوە. باشە ئەگەر پێ بکەنی عەیب نییە، بەڵام ئەگەر بگرین عەیبە؟ عەیب نییە، بەڵام لێرە عەیبە. گریاویت؟ بەڵێ. لەبەردەم خەڵکا گریاوی یان ئەوەتا؟ وەڵا ئیتر ڕوحی یعنی چ تازیەکە بێ یان یەک لێ ئەمری خۆشەویستەکە لێ ئەمری ئەگیرێ یعنی گریا. ئیعتیادیە بەلاتەوە لەبەردەم خەڵکا بگریت؟ بەڵێ زۆر ئاساییە. قەت دەستت کردووە بە گریان؟ ئارە زۆریش گەلەک زۆر. گریاویت؟ ئارێ وەڵا. لەبەردەم خەڵکا گریاوی یان بە تەنها؟ لەبەردەم خەڵک و لەبەردەم خۆشم. باشە ئەی بۆچی ئەڵێن پیاو عەیبە بگری؟ عەیب نییە. بە چ شتێک زۆر ئەگریتەوە؟ بە چ شتێک؟ بە تەنیایی. بەس بە تەنیایی زۆر دەگریم ئەگەر تەنیا بم. یانی لە تەنهاییا گریاوی؟ بەڵێ. لە تەنهایی ئازارت چەشتووە؟ بەڵێ. بەگەی تەنهایی ئەگریت؟ زۆر گرتومە. زۆر گرتومە. بەڵێ. قەت نەگریایی بۆی کە خۆشەویست نەبووە؟ هەموو گەنجێک ئەو بیرەی کردەوە، هەموو کەسێک ئەو فکرەی کردەوە. هەموو کەسێک گریاوە بۆ ئەو شتە. گریان دەبێتە هۆکارێک بۆ ئارامبوونەوەی ناخی ئەو کەسە، گریان جۆری هەیە، هەندێک گریان هەیە ڕۆحییە کەی مرۆڤ بەدەست خۆی نییە پێویستی بەو گریانەیە، زۆر کەس هەیە وەکو لایەنی پزیشکیش کە ئاماژەی پێکردووە دەڵێ گریانی هۆکارێکە لە هۆکارە هەرە گرنگەکان بۆ ئەهوەنبوونەوەی دەروونی مرۆڤ، بۆیە بتوانێ بە ئارامی ژیانی خۆی بەرێتە سەر. زۆر کەس هەیە زۆر جار کێشەیەکی هەیە دەبینی کە دەگری هەست بە ئارامییەکی لەسەرخۆ دەکا، کەواتە گریان بۆ پیاو پێویستە بۆ هەموو کەسێ پێویستە. قەت گریاوی لەبەردەم خەڵکا؟ بەڵێ. قەت گریاوی لەبەردەم خەڵکا؟ گریاوم بەڵێ گەر ڕووداوێکم بینیبێ ڕووداوەکە دڵتەزێن بێ بۆ نموونە لەناوچوونی ژیانی چەند مرۆڤێک بووبێ یاخود دەبینین ڕووداوی ناخۆش لە ئێراق و بەتایبەت لە هەرێمی کوردستانە کە دەبینرین هەژاران دێنە سەر تەلەڤیزیۆن و کۆمەڵێ ژیانی ناخۆشیان هەیە بە تایبەت لە ماوەی کە لە ڕێگەی کەناڵەکان ڕاگەیاندنەوە بە تایبەت لە ڕێگەی تەلەڤیزیۆنی ناڕتیۆ کە من دەستخۆشیتان لێکەم بە دایم گەرماوگەرم هەواڵەکانی گوێزنەوە بۆ خەڵک لە ماوەی ڕابردووە کە چەند ماڵێک ئاوی تێچوو بوو منداڵێک لە ماوەی ڕابردووە ئاو بردبووی کە نەدۆزرایەوە بەڕاستی زۆر گریانم بۆی هات. ماڵەوە گریایت؟ لە ماڵەوە گریام بەڵێ میوانم هەبوو کاتە گریام. بەڵێ زۆر زۆر شتێکی ئاساییە. چارلی چاپلن ئەڵێت کاتێک ئەگریم لەو کاتەیە حەزەکەم باران ببارێت بۆ ئەوەی کەس فرمێسکەکانم نەبینێت. زۆر جار پیاو ئەڵێت حەز ناکەم کەس فرمێسکەکانی من ببینێت. هەنێ پیاویش ئەڵێن یاخو هەنێ لە کوڕان ئەڵێن ئاساییە ئەگەر ئێمە لەبەردەم هەر کەسێکا بێ بگرین. بەڵام لە کۆمەڵگای ئێمە ئەڵێن گریان بۆ پیاو عەیبە. بەڵام کاتێک کە پێکەنین عەیب نییە، کاتێک کە جگەرە ئەکێشین عەیب نییە. ڕەنگە ئەوانەی تریش هەموو کەسێک سەربەست بێ لەوەی کە چییەکا لە ژیانا. بەڵام ئەپرسینەوە بۆچی گریان بۆ پیاو عەیبە؟ لە کۆتاییەوە خوازین ئەگەر ڕۆژ لە ڕۆژان خەمێکتان هەبوو لە دڵتانە بگرین بۆی خەمە بڕەوێتەوە لە ناو ناختانە بۆی خەمەکە نەمێنێت چونکە ئەڵێن گریان بۆ مێشکی ئینسان زۆر زۆر شتێکی گرنگە و زۆر زۆر پێویستە گەر تۆ بتەوێت.